لە دوای تێپەڕبوونی چەند مانگێک ڕەوانی پەرلەمان کراوە بەهۆیەوە پەسەندکردنی دواکەوتووە. بەو پێش سەرجەم پرۆژەکانی خزمەتگوزاری و بەرهێنان کاریگەری دواکەوتنی بودجەیان پێوە دیار بووە. ساڵی داهاتووش کە ساڵی هەڵبژاردنە پێشبینی دەکرێت دواکەوتنی پەسەندکردنی بودجە کاریگەری خراپی بەسەر بەڕێوەچوونی پرۆسەی هەڵبژاردنەوە هەبێت. نەبوونی نەخشە و پلانی چۆنەتی پەسەندکردنی بودجەی گشتی عێراق لە کاتی خۆیدا خەریکە لە دیاردە نزیک دەبێتەوە. سالانەش بە بیانوی جۆراوجۆر پەسەندکردنی بودجە دوا دەکەوێت. ئەمەش کاریگەری ئێزگا زۆری دەبێت لە پەخستنی پرۆژەکان و زیان گەیاندن بە ژێرخانی ئابووری پارێزگاکان. چەند ساڵێک لە عێراقە ئەو مەسەلەیە وا ئەکرێت کە بودجە بمێنێتەوە بمانگی 4-5 تەمەن ئەوە زەرێکی زۆردا لە پرۆژەکان چونکە ساڵەکە خۆی چەند مانگێکە ئەوان تەقریبەن جاری وە هەیە سێیەکی مانکە جایە وە چوارێکی مانکەیە لە چوارێک کەمتر نەبووە زۆر جار هەیە چۆتە سێیەک و زیاتریش لە وەختەکە ڕۆی وە تەمەن لە وەختی پرۆژەکان ڕۆ هەموو پرۆژەی پێویستی بە ئیعلانە پێویستی بە وەختە هەتا لەبەرەوە زۆر جارش هەیە ناچار دەبێت ڕووبکات ئەوەی کە داوای مباشرە هەبێ بۆی پرۆژەکان جێبەجێ بکرێن. یعنی یەکێک لە هەر مەسەلەکان مەسەلەی دواکەوتنی و بڕیاردارە لەسەر بودجە. بەڵام ئێستا مەترسیی گەورە هەیە لە 2014 ئەگەر بێت و لە ماوەی ئەم فترەیەکی زۆر نزیکە ئەوە نەکرێت ئەو پەرلەمانە بێتە پەرلەمانێکی بەکاربەر چونکە کەچینە ناو حەملەی انتخابیەوە و ئەوان دەوریان نامێنێ بۆیە پێویستە بە زووترین کات پەرلەمانی عێراق دامنشە بڕیار بدا چونکە ئەوساکە بمێنێتەوە بۆ پەرلەمانەکەی پەرلەمانەکەی کەش چەند مانگێکی پێچێ هەتا دانیشتنەکە و بڕیاردەدا سەرۆک و بەشەکانی تری هەڵەبژێرێ و دەست بەکار بێ بۆجێ کاتێ تەمانجی 78 ئەوساکە هیچ وەختێک نامێنێتەوە بۆ جێبەجێکردنی پرۆژەکان و توانین برێن میزانی 2014 بەتەواوەتی پەکەکەوێت. ئەندامێکی لیژنەی دارایی ئەنجومەنی نوێنەرانی عێراقیش وردەکاری دواکۆبوونەوەی ئەنجومەنی وەزیرانی عێراق دەخاتە ڕوو کە لە ئێستادا گفتوگۆ لەسەر ڕێژەی بەرهەمهێنانی نەوت و خەملاندنی بودجەی گشتی عێراق دەکات. یەک لە خاڵە گرنگەکان کە تاوتوێکرا قزی ئەوە بوو چەند ئەتواندرێ نەوت بەرهەم بهێندرێ پێشتر وادانرا بوو 3,200,000 بەرمیل لە ڕۆژی حکوومەتی عێراقی بەرهەمی بێنێ و 400,000ش حکوومەتی هەرێمی کوردستان، بەڵام لەبەر ئەوەی وەزارەتی نەوت ناتوانێ ئەو بڕە بەکار بێنێ بەرهەم بێنێ بۆیە بڕیاریاندا بڕەکەی دابگرن بۆ 3,000,000 بەرمیل لە ڕۆژێکا بەرهەمی بهێن و بینێردنە دەرەوە. هەروەها پێشنیارێکە بوو کە نرخی نەوت تەخمین بکرێ بە 85 دۆلار لە بری 90 دۆلار کە پێشووتر بوو. ئەما لەبەر ئەوەی تەسەوڕکرد لە بازارەکانی جیهانە نرخی نەوت داب بەزێ ئەمش واکە سەرجەم داهاتی عێراق کەم ببێتەوە پێشووتر بە پرۆژەکەی پێشووتر 174 تریلیۆن داندرا بوو بۆ موازنەی ساڵی 2014، بەڵام ئێستا کەم کرایەوە بۆ 161 تریلیۆن و 500 ملیار. پەرلەمانتار دلێر قادر ئاماژی بۆش کرد درەنگ پەسەندکردنی بودجەی گشتی عێراق سەرهەڵدانی قەیرانی ئابووری لێ دەکەوێتەوە بەتایبەت لە بوارەکانی بوژاننەوە و بەرهێنان. بە پێی یاسا داراییەکان ئەو یاسایانی کە کار بە دارایی ئەکەن و حکم بیەکەن حکومەتی عێراقی ئەگە حکومەتێکی ئاسایی بێ یا حکومەتی کاربەڕێکەر بێ بۆی هەیە لە حاڵەتێکا کە موازنە تەصدیق نەکرابوو هەموو مانجەیەک لەسەر 12 موازنەی ساڵی ڕابردوو وەربگرێ. بەڵام یەک خاڵ ئەمینێتەوە، ئەوش ئەوەیە ڕاستە ئەو بەرگەیی کە پەیوەندی بە تەشغیلیەوە هەیە، بودجەی تەشغیلیەوە هەیە، یعنی موچەی فەرمانبەران و ئیشی ڕۆیشتنی حکومەت و دەوڵەت پەک ناکرێ، بەڵام ئەوەی پەیوەندی بە ئیستیسماریەوە هەیە ئەو بەڕاستی پێچی ئەکەوێ وەکو پێویست ناتوانێ بڕوات و نەتیجەی نهایی تاثیری خراپی لە بازار ئەبێ و بازار ناتوانێ وەک پێویست بڕواوە، یعنی سەرفکردنی پارەکان ئەوەی بێنێن ئیتلاق لە ئەموال لە وەزارەتی تەخسیتەوە ئاسان نابێ. بۆیە ئەگە هات و پێشی ئەوەی ئەم خولەی پەرلەمان تەواو بێ پەسەندکردنی بودجە تەواو نەبێ، بودجە پەسەند نەکرێ، پێم وایە قەیرانێکی نوێ چێتە پار قەیرانەکانی تێری عێراق ئەوش قەیرانێکی داراییە. وەک شارەزایانی ئابووری دەڵێن لە ئەگەری پەسەند نەکردنی بودجە لە پێش هەڵبژاردنی داهاتووی ئەنجومەنی نوێنەران ئەوە حکومەت دەبێتە حکومەتێکی کاربەڕێخەر. بەو پێش مەترسی ئەوە دروست دەبێت پەسەندکردنی بودجەی گشتی ساڵی 2014 ڕوبەڕووی کێشەی گەورەتر و پەکخستن ببێتەوە. دەریا کامەران، کەناڵی ئاسمانی کەرکووک. نەزیر هەنا بەڕێوەبەری دەستەی خانەنشینی نیشتیمانی لە کەرکووک لە لێدوانیشیدا بۆ کەناڵی ئاسمانی کەرکووک ڕایگەیاند بە هیچ شێوەیەک